بەلێ کۆمار پرسەکی گەلەک بێگومان گرینگ و پرسەکی یعنی کو ئاڵۆزیە ئەولەهیە ئارامیە ئاشتیە لە عراقی دروست دکە ئەv رەوشە ئالۆز مە مێڤان هەیە غانم عەبد شرۆڤەکاری سیاسی و ئەولەهیە لە ستودیۆ کوردستان 24 مێوانێ مە بەخێر هاتی کرد. بەڕێز غانم بەخێر بێن. سپاس بۆ ئامادەبوونتان. بەشێکی زۆر لەو گروپە چەکدارانەی کە گرفت لە عێراقا دروست دەکەن لە چوارچێوەی حەشدی شەعبین. حەشدی شەعبیش بەشێکە لە سیستمی بەرگری عێراق، بەڵام بەشێک لە فەرماندەی هەندێک لە هێزەکانی حەشدی شەعبی گوێڕایەڵی فەرماندەی هێزە چەکدارەکانی عێراق نابن کە محەمەد شیاع سودانی سەرۆکوەزیرانی عێراقە. بۆ؟ بەڵێ لە سەرەتادا زۆر سوپاس بۆ میوانداریکردنم. ئەم بابەتە واتای ئەوەیە کە بڕیاری ئەمنی بەدەست کەسێک نییە، لە بەدەست حکومەتی عێراقی نییە، بەڵکو چەند لایەنێکی دیکەش هەن، ڕەنگە گروپە چەکدار بن، ڕەنگە میلیشیا بن کە بڕیاریان بەدەست بێ و ئەوان بڕیاری یەکلاکەرەوە بدەن. ئەمە واقعی عێراقە و ئێمە ئێستا تێیدا دەژین. کاتێک هێرش دەکرێتە سەر پێگەکانی ئەمریکا لە عێراق، دەڵێن ئێمە مقاوەمەی عێراقین و بەرەی مقاوەمین، بەڵام کاتێک ئەمریکا ئەوان بۆردومان دەکات، دەڵێ ئێمە حەشدی شەعبین و بەشێکین لە سیستەمی ئەمنی عێراقی و پەیوەندیمان بە فەرماندەی هێزە چەکدارەکانی عێراقەوە هەیە، بەڵام ڕاستییەکە ئەوەیە هیچ لایەنێک نییە ڕاستەوخۆ پەیوەندی بە فەرماندەی هێزە چەکدارەکانی عێراقەوە هەبێت و ئەمریکاش بۆردومان بکات یاخود هێرش بکاتە سەر سوریا وەک لە کێڵگەی عومەر ڕوودەدات لە ڕەبیعە و موسڵ و ناوچەکانی دیکەش یاخود هێرش بکەنە سەر فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر. هیچ شتێک نییە لەم جۆرە بێت و هێرش بکات و بڵێ من پەیوەندی بە عێراق و حکومەتی عێراقەوە هەیە. ئەگەر بەرپرسیارێتییەک هەبێت، پێویستە حکومەتی عێراقی بەرپرسیارێتەکە هەربگرێت، فەرماندەی هێزە چەکدارەکان بەرپرسیارێتەکان هەربگرێت، چونکە تەواوی ئەو لایەنە چەکدارانە کە ئەم هێرشانە ئەنجام دەدەن پەیوەندیان بەوە هەیە. برێز خانم، عێراق بخوە وەکی حکومەت ئەرکی خۆ بجی تێنێ ژ بۆ مەسەلا پاراستنا دیپلۆماتێن دەرڤە یان ژی هێزێن هەڤپەیمانان؟ عێراق حکومەتا وێ بخوە ژی ئەرکێ خۆ بجی تێنیە. بەڵێ، خاڵێک هەیە پێویستە زۆر ڕوونی بکەینەوە، بەتایبەتی بۆ شەقامی عێراقی نەک تەنیا بۆ ناوچەیەکە دیاریکراوە، ڕێککەوتنێک هەیە پێی دەگوترێت ڕێککەوتنی چوارچێوەی هەماهەنگی. پێشتر ساڵی 2008 ئەو ڕێککەوتنە کراوە و ساڵی 2009 جێبەجێ کراوە، لە ساڵی 2011 کاتێک هێزەکانی ئەمریکا چوونە دەرەوە ئەم ڕێککەوتنە هەبووە لە نێوان ئەو لایەنانە. لەم ڕێککەوتنەدا لە 31 ماددە پێکهاتووە، لە ماددەی چوارەمی تەوەرەی پێنجەمیدا هاتووە کە دەڵێت، لەم ڕێککەوتنەدا هیچ دەقێک نییە کە ڕێگری لە لایەنێک بکات لەوەی بەرگری لە خۆیدا بکات. ئەمە ڕێککەوتنەکە بەم شێوە بووە، کاتێک ڕێککەوتنیان کردووە هەردوولا لە نێوان وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و حکومەتی عێراق ئەم ڕێککەوتنەیان کردووە، عێراق مافی ئەوەی بە ئەمریکا داوە کە بەرگری لە خۆی بکات، بۆیە ئەوەی کە ئەوەی ئەمڕۆ ڕوویداوە یاخود دوێنێ شەو ڕوویداوە هێزەکانی ئەمریکا هێرشێکیان کردووە بەشێکە لە ڕێککەوتنەکە، شتێکی یاسایی بوو، ئەو لێدوانانەی کە لە لایەنە سیاسییەکانەوە دەرهاتوون، ئەوەی حکومەتی عێراقیش گوتیەتی شتێکی واقیعی نییە، من لێرە بەرگری لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ناکەم، من باشی باسی ڕێککەوتنێک دەکەم کە لە نێوان ئەمریکا و عێراق کراوە مافی ئەوەی پێداوە کە بەرگری لە خۆی بکات، ئەمریکا مافەکەی خۆی جێبەجێ کردووە. پەرلەمانی عێراق بڕیاری دا لە ماوەکانی ڕابردوو ساڵانی ڕابردوو بە دەرچوونی هێزە بیانییەکان لە عێراق تەنها ئەو کاتە تەنها لایەنە شیعەکان لێو بوون نە کورد نە سوننە بەشداری ئەو کۆبوونەوەیان نەکرد کە تەواوی هێزە بیانییەکانی عێراق بەجێ بهێڵن. حکومەتی عێراق ئەم بڕیارە جێبەجێ کات یاخود نا؟ ئایا ئەتوانێ بیکا یاخود ناتوانێ بیکا؟ بەر لە هەموو شتێک من ئەو بڕیارەم بە بیرە کە لە دوای کوشتنی قاسم سولەیمانی و ئەبو مەهدی موهەندێس لە نزیک فڕۆکەخانە ئەنجام درا، ئەم دەنگدانە دژی ویستی سوننە و کوردەکان بوو، لەگەڵ ئەوەشدا شیعەکان توانیان کە زۆرینە بەدەست بهێنن و بڕیارەکە تێپەڕێن لە پەرلەماندا. ئەمڕۆ حکومەتی عێراقی چوارچێوەی هەماهەنگی پێکی هێناوە، زۆرینەیەک هەیە لەلایەن چوارچێوەی هەماهەنگی لەنێو ئەنجومەنی وەزیرانی حکومەتی عێراقیدا دەتوانن ئەم بڕیارە بدەن و هەروەها بڕیارەکە دەربکەن، کەواتە بۆچی دێن پێشبڕکێ دەکەن لەوەی چێ پێشتر ئەم بابەتە ڕابگەیەنێت و بڵێن ئەمریکا دەبەینە دەرەوە. چوارچێوەی هەماهەنگی هەیە، چوارچێوەی هەماهەنگی ڕێککەوتنێکی کردووە، ئەوان ناتوانن هێزەکانی ئەمریکا لە عێراق ببەنە دەرەوە. هەموو ئەوەی دەشبیستین لە ڕاگەیاندنەکاندا تەنیا قسەی ڕاگەیاندنە، تەنانەت میلیشیا شیعەکان کێشەی زۆر گەورە لە نێو خۆیاندا هەیە. ئەکرەم کەعبی کە سەرکردەی نوجەبایە پێی وایە کە عەسائیب ئەهلی حەق و لایەنەکانی دیکەی نێو چوارچێوەی شیعە کە سەرکۆنەی هێرشەکەیان کردووە خیانەتیان کردووە و نابێت پشتگیری ئەمریکا بکەن و دەڵێن ئێوە پەیوەندیتان لەگەڵ ئەمریکا هەیە، کەواتە دابەشبوونێکی شیعی هەیە لەنێو خۆیاندا، ئەوان ڕێککەوتنێکی باش لە نێوانیاندا نییە، لە لایەکی دیکە میلیشیاکان و سیاسییەکانیش پەرتەوازەیی لە نێوانیاندا هەیە، بەڵام ئایا ئەم بارودۆخە بەردەوام دەبێت؟ بەڵێ، بەداخەوە بەردەوام دەبێت، بەڵێ ململانێکە توندتریش دەبێت، هەردوو لە میلیشیا عێراقییەکان و هەروەها هێزەکانی ئەمریکا ژمارەی هێرش و بەربەرەکانێ لەوانە لێوانیان زیاد ببێت، ئەوەی بەرامبەریش ئەوەی لە بەرامبەریشمانە لاوازی حکوومەتی عێراق و بێتوانایەتی لەوەی کە میلیشیاکان ڕابگەیەنێت، بۆیە من پێم وایە بارودۆخەکە خراپ یانی دەبێت. پرسا پرسەکی بکەم حکوومەتا عێراقی ئەو هیزاوی هەیە کو ئێریشێن میلیشیاتان ڕاوەستینە؟ بەڵێ، ئەگەر حکومەتی عێراقی بیەوێت توانای ئەوەی هەیە. ئەمڕۆ هێزە فەرمییەکانی عێراق لە دەزگای دژەتیرۆر و سوپای عێراق و تەنیا ئەمانە بەسن بۆ ئەوەی ئەم میلیشیایانە بوەستێنن، تەنانەت چەکیشیان لێ بستێننەوە و بێچەکیان بکەن، بەڵام پێویستی بە ئیرادەیە، پێویستی بە بڕیاردانە. من بۆ خۆم پێم وانییە کە حکومەتەکەی بەڕێز محەمەد شیاع سوودانی بوێری ئەوەی هەبێت هەنگاوێکی وەها بهاوێژێت. ئێستا حکومەتی عێراق تا چەند پێویستی بە بوونی ئەمریکایە لە وڵاتەکەیدا و ئەگەر ئەمریکا نەبێ عێراق چی بەسەر دێ؟ بەڵێ، ئەمڕۆ لە بەرژەوەندی عێراقدایە کە ئەمریکا لە نێو عێراقدا بمێنێتەوە، هێزەکانیان بمێننەوە. من پێم وایە کە ئەگەر بێت و ئەمریکا لە عێراق بچێتە دەرەوە، ئێران چەند پارێزگایەکی عێراق بە تەواوی قووت دەدات و دەستیان بەسەردا دەگرێت. ئەمە جگە لەوەی کە میلیشیاکان دەسەڵاتیان زۆر دەبێت و ئیمپراتۆریەتی سامانی ئەوان، بەتایبەتی شازادەکانی جەنگ دوای دەرکردنی داعش لە چەند ناوچەیەک پێکیان هێناوە بۆ خۆیان لە ناوچە سونییەکان، پێم وایە کە چوونە دەرەوەی ئەمریکا کارەساتێکی ڕاستەقینە دەبێت بۆ زۆر پارێزگای سوننی بە تایبەتی یان تەنانەت بۆ چەند هەرێمی کوردستانیش کێشەیەکی زۆر گەورە دەبێت چونکە ململانێکان دەچنە ئاستێکی دیکە و میلیشیاکان ژمارەی هێرشەکانیان بەرز دەکەنەوە بە تایبەتی لە هەولێر و هەروەها عەین ئەسەد و فڕۆکەخانەی نێودەوڵەتی دوای ئەوەی ئیسرائیل کە ئەفسەرێکی گەورەی ئێرانی کوشتووە، ئەمە مەترسییەکی گەورە دروست دەکات کە ناوبراو هیچی کەمتر نەبووە لە قاسم سولەیمانی وەک لەوەی لە سووریا کردیان. بۆیە پێم وایە ململانێکان دەچنە ئاستێکی دیکە و ژمارەی هێرشەکان زۆر دەبن و میلیشیاکان بەردەوام دەبن لەم کردەوانەوەیان. سەید غانم زۆر بە کورتی وەڵامێکم بەیتەوە بۆ هەندێک جار گروپە چەکدارەکان ئەوەندە پەلاماری هەولێر ئەدەن، لە کاتێکدا هەندێ پێگەی سەربازی ئەمریکا و هاوپەیمانانی لە ناوچەکانی دیکەی ناوەڕاست و باشووری عێراق هەن، بەڵام هەندێ جار ئەوان ناوچەی سڤیل نشینیش لە هەولێر ئەکەنە ئامانج، جگە لە هەوڵدانیان بۆ گەیشتنیان بە بنکەی هاوپەیمانان. ئەمە بۆ لەبەر چەند هۆکارێکە، چونکە نزیکەکە دەقۆزنەوە کە لە دەشتی نەینەوا هەیە بەهۆی نەبوونی سەروەری لەو ناوچەیەدا یاخود کۆنترۆڵ نەکردنی ناوچەی دەشتی نەینەوا. دوای ئەوە خاڵێکی دیکە هەیە، ئەوان دەزانن ئەگەر هاتوو باڵیۆزخانەی ئەمریکا بە ئامانج بکەن ئەوا ئەمریکا وەڵامێکی توندی دەبێت لەسەر بە ئامانجکردنەکانی لە ڕۆژانی داهاتوو. من پێم وایە گەر هاتوو هێرشەکان بەردەوام بن بۆ سەر هەولێر ئەمریکا وەڵامێکی زۆر توندی دەبێت و ڕاستەوخۆ وەڵام دەدات. بەڵێ بەڕێز غانم عابد شرۆڤەکاری سیاسی و ئەمنی و لە ستۆدیۆ ئامادە بوویت، سوپاس بۆ ئامادەبوونتان. بەخێرهاتن.